شەماڵ سائیب هونەرمەند و موزیکژەن و مامۆستایەکی دیار و ناسراوی کوردستانە و بە پێشەنگی نوێکردنەوەی گۆرانی کوردی دادەنرێت و خاوەنی دەنگێکی خۆش و بەسۆزە. ئەم هونەرمەندە وەرچەرخانێکی گەورەی لە بواری هونەری کوردیدا کردووە و یەکەم کەس بوو لە دەرەوەی ستۆدیۆ گۆرانی و کلیپی تۆمار کردووە. شەماڵ جەلال سائیب لە ساڵی 1931دا لە شاری سلێمانی لەدایک بووە. دوای تەواوکردنی قۆناغی خوێندنی سەرەتایی چۆتە کۆلێژی مەلیک فەیسەڵ لە بەغدا کە قوتابخانەیەکی دواناوەندی بوو و بە زمانی ئینگلیزی وانەی تێدا خوێندراوە و تەنیا قوتابیە یەکەمەکانی عێراق وەردەگیران. دوای تەواوکردنی قۆناغی خوێندنەکەی لە پەیمانگەی هونەرە جوانەکان لە ساڵی 1950دا لە کۆلێژی ئاداب بەشی مێژوو لە زانکۆی بەغدا وەردەگیرێت و لە ساڵی 1956دا خوێندنی زانکۆی تەواو کردووە و بڕوانامەی بەکالۆرێسی لە مێژوو وەرگرتووە و دواتر کراوە بە مامۆستا لە دواناوەندی ئەعزەمیەی کوڕان و لە ساڵی 1959دا بۆتە مامۆستای بابەتی ڕۆشنبیری مۆسیقا لە پەیمانگای هونەرە جوانەکانی بەغدا. لە سەرەتای ژیانی لاویدا خولیای هونەری مۆسیقا و گۆرانی بوو. لەو بوارەدا خزمەتێکی گەورەی پێشکەش کردووە و شوێنپەنجەی بە نوێکردنەوە و گەشەپێدانی هونەری گۆرانی کوردیەوە دیار بووە و هەروەها لە سلێمانی و بەغدا و ئەمریکا خوێندوێتی. شەماڵ سائیب لە سەردەمی منداڵیەوە فێری عودژەنین بوو. لە سەرەتای ژیانی هونەریدا لاسایی مۆسیقزان و گۆرانیبێژی میسری فەرید ئەترەشی کردوتەوە و لە پەنجاکانی سەدەی ڕابردووش بۆتە خاوەنی هونەر و دەنگی تایبەتی خۆی و ئاوازی نوێی بۆ گەلێ گۆرانی تازە داناوە و وتوێتەوە و سوودێکی زۆری لە شیعر و ئاوازی فۆلکلۆری کوردیش وەرگرتووە. لە دوای ساڵی 1963دا چۆتە ئەمریکا بۆ تەواوکردنی خوێندنی باڵا و بڕوانامەی ماستەری لە ئەدەبدا وەرگرتووە کە گەڕاوەتەوە کوردستان. لە ساڵی 1970دا لە زانکۆی سلێمانی کراوە بە مامۆستای یاریدەدەر. شەماڵ سائیب لە ساڵی 1956ەوە ژمارەیەک گۆرانی سەرکەوتووی وەک شوانە هۆشوانە و بەردەبەردە و هاتی بۆ هاتی و هاتم هاتم و هەرە لەیلێ و جوان ئێمە جوانین و بارزانی و زوڵەیخای وتوو سەرکەوتنێکی گەورەی بەدەستهێناوە. لە 1986دا شەماڵ جەلال سائیب لە ئەنجامی نەخۆشێکی درێژخایەن لە هەولێر کۆچی دوایی کردو تەرمەکەی برایەوە سلێمانی لە گۆڕستانی بنەماڵەکەیان نێژرا.
ليلي الريح وهم جاش وراواه